سلام علیکم هاوڕێیان هیوادارم تەندروستان باش بێ ئینشاءاللە ئەمڕۆ باس لە چۆنێتی پڕکردنەوەی لۆتەری ئەمریکی دەکەین وایە ناسیبتە یان ئینشاءاللە دێتەوە و چەندی کەس بۆ شێوازی ئەوەی کە هاتوو با من لە سەرتا دەست پێ بکەم سەرتا کاتێک کە دەچینە ئەو لینکە و لینکەتان بۆ دادەنێم باشە سەرتا begin enter دەکەین یەکەم دانە دادەگرین دواتر دەبی ئەم کۆدە بنووسی باشە M Y هەر پیتێکی داوای لێ کردی پیتێک دەبی بنووسیەوە بۆ ئەوەی کەوا کارەکە بکەی وە 30 دەقەشمان یان نیو ساعتمان هەیە بۆ کارەکەت سەرەتا لێکوانە ناوی family یانی باپیرت لێکوانە باشە لێکوانە ناوی خۆت و لێکوانە ناوی باوکت باشە لێکوانە ناوی باپیرت لێرە ناوی خۆت و لێکوانە ناوی باوکت دینە خوارەوە ڕەگەزەکەت هەڵدەبژێری نێری یان مێی باشە نێری هەڵدەبژێری ئەگە نێری ئەگە مێژنە female لێکوانە مانگ ڕۆژ و ساڵی لەدایکبوون دەنووسی بۆ نمونە تۆ مانگی نۆی شەشی ئەوە هەشتی 2000 لەدایک بووی ئاوا دەنووسی دێ کوانە لە کوێ لەدایک بووی لە عێراق لە عێراق لەدایک بوومە یان دەری بۆ نمونە ئەوە دەری city where are you born ینی city یەکەت شارەکەت باشە شارەکەت ببورە ئەربیل نمونە گەر لە شاری هەولێر گەر لە سلێمانی و بابەتانە دەرێ پارێزگایەکەت بنووسە دێ خوارەوە لە چ شار لە چ دەوڵەتێک لەدایک بووی عێراقا چڵکنەکە لەدایک بووینە قابل لە چ لەدایک بووی عێراقی هەڵەبژێری دەرێ ئایا ئەو وڵاتی تو ینی پرۆگرامەکەی لێ بەردەستە بەڵێ ئەوە دەستکاری مەکە دێکوانە وێنەیەک هەڵدەبژێری بەو مەبەستەش دێیە ئەو لینکە ئەو لینکە دەکەیەوە باشە ئەو لینکە دەکەیەوە کەمێ دەوەستین کەمێ دەوەستم کەمێ دێیتە خوارەوە باشە لێکوان نووسرا tool photo tool photo tool دادەگرین کەمە دەچینە خوارەوە لێرە وێنەیەک هەڵدەبژێری تێدەگەی وێنەیەک هەڵدەبژێری بۆ ئەوەی ئایا ئەو وێنەیە دەبێ یاخود نا ئەگەر ساشی سەوزی لێ درا ئەوە دەبی ئەگەر ئەوە سوور بوو نابی باشە لێکوانە چوت file ی دەکەی وێنەکە هەڵدەبژێری و سەرچاوم هەر ئەوەندەیە کە لێکوانە سەوز بوو دەبی ئەو تاقیکەوە پێشەوە یا لێردانێ ئەلێرە دادنا ڕاست فۆتۆیەکە لێرە دادەنێ بەس دەبی لێکوانە سەوز بی دێتە خوارەوە لێرە optional ەوە شتێکی وانە بەڵام لێکوانە هاوڕێم با یەک شتی با لەبیر نەکەم تکایە لێکوانە ناوی ناوەکەتان بە ئینگلیزی بنووسن باشە و ناوەکەشتان هەموو بە capital بیانی بە ئەوەی گەورە بی باشە و گشت وچی پاسەپۆرتیش بی یعنی نابی پاسەپۆرتەکەتە پاسەپۆرتەکەتان سێ تا شەش مانگی دەبی ینی بەسە مابی بەسە چوو بێگەدار بە ینی دەبی ناوەکە بزەبت وەکو پاسەپۆرت بابی بزەبت ئەجە باشتر وایە گەر سێ مانگ مابی یان شەش مانگ دەبی پڕی ینی نوێی کێوە باشتر وایە نوێی کێوە لێکوانە optional ئەوەی مەنووسی هیچ نییە ئەلێکوانە ناوی ئەدرسەکە دەنووسی ینی بۆ نمونە ئەمە لە عێراقین ئەی عێراق و ئەربیل باشە ناوی بوونە ناوی گەڕەکەشی دەنووسیتەوە هەر ئەوەندەیە حێران ئەربیل ناوی ئەوە گەڕەکەشی دەنووسی ئەوە optional ە ئەوە هیچ نییە ی دووەم optional ە city یەکە ینی town ینی ئەربیل ینی ناوی شارەکەت باشە لێکۆن لە چ پارێزگایەکی هەر ئەربیل نمونە و zip code باشە و من با لێکوان zip code بۆنە zip code ی ئێرە ئەوە نمونە L city عێراق ئەوە هەموو post code ەکانی عێراقا هەمووی لێرەیە باشە ئەو سایتێ بۆ خۆت دەکەیەوە بۆ نمونە ئی عێراق ئەوە ئی هەولێری 44 0 0 یەکە ئی هەولێری 44 0 0 یەکە ئەوی هەولێری 44 0 0 یەکە چی لێ ئەوە لۆ شارەکان ینی شاری هەولێرە بەڵام بۆ منە گەڕەک و ئەوەکان کە جیاوازە بەڵام هی هەولێرێ 44 0 یەکە هەرەوەندەیە ئێستا بووم لە ناوی هەر جێیەکت دەوێت zip code ی نمونە ئەربین ئەوتا ئی هەولێرێ 44 0 0 یەکە باشە تۆش چی دەکەی ئەلێ داوای چی کردیە zip code باشە لێکوان دەنووسی ئەگەر ناوی هەولێر بوو ئەگەر سلێمانی بوو دەنووسی سلێمانی باشە ئەو بەس ئەو هەولێرا دەبێ سولێ سولێمانی باشە ئی سلێمانی چەندە دەچیتە ناوی بە ئەی عەربەتە ئی بەختیاری چەندە بە دڵی خۆت دانێک هەڵدەبژێری دەجا ئەوتە ئی سلێمانی درێ 46 0 0 یەکە ئەوتە 46 0 یەکە هەر ناوی شارەکەی دەگۆڕیتەوە لێکوانە کۆنتورەکە ینی عێراق دادەگرین عێراق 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 لێرە ئەو شوێنێک کە ئێستا لێی دەژی ینی ئەو ئێست ئەو وڵاتی یان ئەو دەوڵەتی ئێستا لێ دەژی نمونە ئێستا من لە بەریتانیا بەسە من عێراق دەبژێرم چکە ڤیدیۆ بەتایبەتە بۆ بەڕێزانی کە لە عێراق دەژین و لێکوانە ژمارە تەلەفۆنەکە تکایە ژمارە تەلەفۆنەکەت بە جوانی بنووسە چی دەکەیت 0964 باشە لێرە ڕەقەمەکەت دەنووسی باشە ڕەقەمەکەت ئاسیایە باشە ڕەقەمەکەت ئاسیا دەنووسی بە 0964 باشە ڕاست ڕەقەمەکەت دەنووسی 0 0 چیە لە دووی دەنووسی نووسرا پشنە بەس دەبی سەتا سەد دەبی ئەو ڕقم تەلەفۆنت هەبی وە لێرکانەش باسی ئیمێڵ دەکات تکایە ئیمێڵەکەت بنووسە باشە نمونەی من پۆڵە نمونە ئەوە شتێکی هیچ نیانەوە بەس بۆ نمونە نووسیم لێرە ناوی جیمێلەکەی خۆت دەنووسی دەبی ئەو جیمێلە لات کرابێتەوە لەسەر مۆبایلەکەت کرابێتەوە و password ەکەشی بزانیت چونکە کۆمپانیا ئاگدار بە ئەوەی کە فیزە دەداتێ لە ڕێگە ئیمێڵەوە لوت دێتەوە تێدەگەی ئاگداری ئەوەت بە ئیمێڵەکەت ئاگدار بە تکایە باشە تکایە ئاگداری ئیمێڵەکەت بە دەبێت دوو جارێکوان ئیمێڵەکەت دەنووسیەوە ئەوە زۆر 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 گرینگە باشە زۆر گرینگە لێکوانە چەند option ێکی دەیە باشە لێرە دکتۆرەیدا لێرە ماستەریدا لێرە university دا ینی ئەوە بڕوانامەی زانکۆ و بابەتانە یەکەم بووم ناوەی هیچ نیەوەی سەرەتایە بەس ئی دووەم دەرێ من پۆلی دوازم تەواو کردیە بەڵام نەچیمە زانکۆی باشە ئەوە لیکوان دێت تەنها مەکتەبم تەواو کرد یان هەتا پۆلی نۆ چیمە دێر پشتانە لێرە دەرێ من هەتا نانی پۆلی دوازم تەواو کردی بەس بڕوانامەی زانکۆم لە دوازە وازم نیە بە کوردیەکەی لێرە دەرێ من قوتابخانەم تەواو کردی لەگە زانکۆش ینی بەخۆوە نانی high school ینی مەکتەبی تەواو کردیا بەس لەگە زانکۆش دەری لێکوانە ڤیتوال زەماتۆ vocational school ە ینی بوونە مەعادەکانە تۆ مەعادت تەواو کردیا باشە لێرە دەرێ some university course ینی بوون منە لە زانکۆیکی کۆرست وەگرتی و بابەتانە زانکۆتەوە کردیا لێکوان دەری من زانکۆ ینی شادی زانکۆمیە لێکوان هەر ماستەر و دکتۆرە و بابەتانەیە ئەوە دکتۆرەیە بەڵام تکایە گە پۆلی دوازدە تەواو نەکردیا باشە پۆلی دوازدە تەواو نەکردیا هاوڵ بدە مەعەدەک بی شتێکی ئاوا تەبی تەواو کردبی زۆر زۆر باشە چکە تو بەبێ شادە کۆمپانیا زا ئەوە یانە و زامەتە فیزە داتێ ئەمن برادەرم مێ نزیکە سێ جار دوو جار فیزە ئەو ئەوی لۆتەری لۆ هاتەوە دکتۆرایە نەچووە تێدەگەی چونکە دکتۆرا وانە لێ دەگەر ناگەدار بی بچی وەشتێکی زۆر زۆر نازدارە ئەگەر بلێگەرم بچی ینی شادت هەچەندی بەرزتر بی باشترە بەڵام بۆوانی کە شادیان نییە بووم لە بووم لە ئەزمونێکی هەبی لە کار نانی پیشێک بزانی بە کوردەکەی خۆمان ولێکوانە یەکەم single ە چاوگەشەکانە یعنی ئەو گەنجانی کەەوە single ن دەتوان ئەوەی داگرن جەماعەت با بە زوانی بۆتان بکەم چونکە هەندێک ئەوەی هەیە لێکوانە ئەوەی یەکەم کە باسی دەکا لێرە باسی ئەوەی دەکات دەرێ هاوسەرەکەی هاوسەرگیری کردووە لەگەر کەسێکدا بەڵام ئەو کەسە خاوەن ئیقامە نییە ئیقامەی ئەمریکا و دووەمیشیان باس لە هاوسەرگیری کردووە کە درێ هاوسەرگیری کردووە هاوسەرەکەی خەڵکی ئەمریکا نیشتەجێی یاسایی ئەمریکا یانی بۆ منە کارتی شینی هەیە ئیقامەی هەیە ئی دووەم باشە ئەوە باشە ئی سێم ینی جیا بۆتەوە ئی سێم جیا بۆتەوە و ئی چارەمیش ینی بێوەژنە ینی بۆ منە یان پیاوە جیا بۆتەوە یان ژنەکە جیا بۆتەوە باشە و لە کۆتاییشدا بە شێوەیەکی یاسایی جیا کراوەتەوە یانی بۆ منە هەر لە بە تەواتی لێک جیا بوونەتەوە نا ئەو شتانە زۆر لێکوانە نییە ئەوەی گرنگە بۆ منە ئەگەر زەواجت کردیە ئەوە بنووسە ئەگەر زەواج نەکردی بۆ برا و لێکوانەش درێن ژمارەی منداڵەکانت بنووسە چەند منداڵت هەیە ئەگەر single ی سفر بنووسە ئەگەر چەند منداڵت هەیە لێرە بنووسە باشە continue دادەگری وەڵای من درم بە خێرای گشتی پڕەکەم بوو جەماعەت دوای ئەوە راپۆرتێکتان بۆ دێتەوە و continue دەکەی و هەر ئەوەندەیە باشە ئی من دیارە نایەتەوە سەری چونکە چەند جارێکم پڕ کردوتەوە هەر ئەوەندەی جارێکی تریش راپۆرتەکە جارێکی تری پێ پیشانەداتەوە دەری continue continue دادەگری کۆدێکت دەداتێ ئەو کۆدەی دەبی screen کەی باشە کۆدەکە screen کەن هەر ئەوەندەیە باشە ینی ID number ەکەیە تکایە کۆتا دانا دەبی ئاگدار بن screen ی بکەی باشە ڤیدیۆکە هەر ئەوەندە بوو هیوادارم سوودێکم بەوێ خۆشەویستگاندبێ خواتان لەگەڵ.